هەروەها بەهۆی مەترسی و دڵەڕاوکیەکان بە هێرشی میلیشیاکان بۆ سەر باڵوێزخانەی ئەمریکا لە بەغدا بەهای دۆلاری ئەمریکی بەرامبەر بە دینار عێراقی بەرز بۆتەوە. لە سلێمانیەوە پەیامدەرمان دالیەکەمان لەگەڵمان دەبێت. زانیاری زیاترمان پێدەدات. دالیە، پێمان بڵێ ئەو مەترسی و دڵەڕاوکیانی کە دروست بوون تا چەند بۆتە هۆی بەرزبوونەوەی بەهای دۆلاری ئەمریکی بەرامبەر بە دینار عێراقی و نرخەکە ئێستا لە بازاڕەکاندا بە چی شێوەیەك؟ بەڵێ، ئەژین دیارە لەگەڵ ئەوەی کە نرخی دۆلاری ئەمریکی بەرامبەر بە دیناری عێراقی زیاتر بەرز بۆتەوە، بەڵام هاوڵاتیان بە تایبەتی لە بازاڕەکانی ئاڵوگۆڕی دراو زیاتر خواستیان لەسەر ئەوەیە کە دیناری عێراقی بگۆڕن بۆ دۆلار. من بۆ زانیاری زیاتر ئێستای کێ لە خاوەن ئاڵوگۆڕەکانی دراوم لەگەڵدا کاک شاب عەبدولکەریم، ئەو زانیاری زیاترمان پێدەدا. کاک شاب، ئەم کاتت باش. ئەگەر باز لە خواستی هاوڵاتیان بکەیت، لە ئێستا خواستی هاوڵاتیان بۆ چی دەگەڕێتەوە کە هاوڵاتیان خواستیان لەسەر دیناری عێراقی بگۆڕن بۆ دۆلار و نرخی دیناری عێراقی بەرامبەر بە دۆلار چۆنە؟ هیچ شتێک نییە، بەس ئەوەیە کە ئەڵێ ئەم دڵەڕاوکیەکەی لە بازار ئەم کوسوڵخانەیە داخراوە لە بەغا، ئیتر دۆلارەکە زیاتر هینی لەسرە، تەلەبیاتی لەسرە. تەلەبیاتەکەش ئەوەیە کە لەسەرێتی خەڵک ئەترسێ، ئەترسێ، یعنی هەموو پارەکان ڕسوایە، هەموو پارەکان ناجێگیرە، بەس دۆلاری ئەمریکی جێگیرە لە سەعر خۆی. ئیتر خەڵکیش لە تەزەخوم ئەترسێ، یعنی زۆر دوور نەڕۆین تەزەخومێک ڕوو بدات لای کەمەوە دۆلارەکە زیاتر بەرزە بێتەوە. زیاتر خواستەکەی ئەوەیە کە خەڵک زیاتر خواستی لەسەر. بەڵێ، ئەژینەمەی ئاماژە بۆ بم کە لە ئێستا نرخی تەواوی دراوەکانی دیکە وەکو دراوی تورکی و هەروە تمەنی ئێرانی بە تەواوەتی ڕوو لە نزمبوونەوەیە لە بازاڕەکانی ئاڵوگۆڕ، بە تایبەتی بازاڕەکانی ئاڵوگۆڕی دراو لە پارێزگای سلێمانی. لە سلێمانیەوە پەیامدەرمان دالیەکەمان لەگەڵمان بوو.